بابێ تە ئەیوبە. خوازیە مسافەکان ساڵێن بەرێ. چێترە خەک وەرە بەر دەریێ مە. ئەرێ چێترە. خوا عەیب ناکەی جلی خەڵکە دەدەنی؟ ئێمە بازماندەی ئەم قایقە بووین کە غەرق بوو. قایقی کە سەت دانە موهاجری بوو. کەسێکی کۆم کردی.